بابەتە قسە دەکەم لەگەڵ میوانەکەم بەڕێز ئامینە زکری، سیاسەتمەدار کە لە ئەڵمانیاوە لەگەڵمە. بەڕێز ئامینە، سپاس کە لەگەڵ کوردستان 24. ئەمڕۆ کۆنگرەیەکی گرنگ دەبەسرێت، کۆنگرەی فدراسیۆنی ژنانی دیاسپۆرای کوردستان. ئامانج لە بەستنی ئەم کۆنگرەیە زیاتر چییە و دەتوانێت چ خزمەتێک بە ژنان و بەگشتی دۆزی پەیوەندیدار بە کورد بکات؟ ئەڤدەمە هەوا هەمی بینەرێ تەوە خۆش بێتن. هەلبەت ئەڤرۆ یەکەمین کۆنگرەی فدراسیۆنا ژنێن دیاسپۆرا کوردستانێ هاتیە بەستن کو ئەڤە ماوەی ساڵێکە خەبات بۆ تێتە کرن کو ئەڤ فدراسیۆنە بێتە دامەزراندن و کۆنگرەی خۆ بێتە ساز کرن. جێ دڵخۆشیەیە کو سەر ئاست هەر چار پارچەن کوردستانێ ژنێن دیاسپۆرایێ پێکڤە فدراسیۆنەکە پێکی نای دژی ئایدۆلۆژیەن یەن سیاسی و حزبی بۆ هەندێک کۆ ئەف فدراسیۆنە پێکی بە بشێن هەم سەر ئاست ئەوروپا و ئەمریکا کار بۆ خەباتە نەتەوەیی و نیشتیمانی و هەمیش لوبیکردن بۆ قەزیە کوردی ناو ناوەندێت بڕیاردانێت یەت ئەوروپادا ئەنجام بدەن و هەمژیش لایەکی دیتر و کۆمبەکردن هەمی ئافرەتن یەن دیاسپۆرایێ ژێر چەترا ڤێ فدراسیۆنێ دا بۆ هەندێ کۆ سەر پرسە ئافرەتێ پتر خەباتێ بکەن. بۆیە ئەڤە جێ دەستخۆشیا ڤێ فدراسیۆنێیە و ئەو ڕێکخەرێن کو سەرپەرەشیا ڤێ کۆنفرانسێ دکەن. بەڵێ بەڕێز ئامینە، دیارە کە یەکێک لە خاڵە گرنگەکانی ئەم کۆنگرەیە پاڵپشتیکردن لە دۆزی نەتەوەییە. ژنانی دیاسپۆرا بە تایبەتی چۆن دەتوانن بە چالاکی و کارەکانیان کار لەسەر بەنێودەوڵەتی کردنی پرسی کورد بکەن، هاودەنگ لەگەڵ ژنانی دیکە لە جیهاندا؟ ئایا لەم کۆنگرەیەدا باس لەم خاڵە گرنگە چۆن دەکرێت؟ بەلێ یا خویایە ژن یەعنی نیشتیمان، نیشتیمان یەعنی دایک، دایک ژی یەعنی وەڵات. بۆیە ژن و خاک و وەڵات پێکڤە گرێداینە. و ئەڤ پرسە ناو هەر ئافرەتەکێ دا هەیت شێن ڕۆلەکێ کاریگەر بۆ پرسا یا نەتەوەیی و ئازادیا یا کوردستان دا ببین. هەر وەک یا خویایە کو هەمی خەلک کوردستانی ژی زان شۆڕشا ئەیلول و گولانێ دا و شۆڕشێن کوردستانێ دا ئافرەتان ڕۆلەکێ یێ کاریگەر هەبوویە د پەروەردەکردنا نفشێ یێ ئایندەی و هەروەسا پەروەردەکردنا بیر و هزرێ نەتەوەیی و ڕۆلەکێ کاریگەر یێ هەبووی بۆ سەر ئێخستنا شۆڕشێ، وەک هەر جەناب سەروک بارزانی دفەرموودن کو ژن دەورێ دایکێ، مامۆستا و کرێکار، جوتیار یا دیتی شۆڕشێ دا و ئەگەر ئافرەتا کورد نەبا شۆڕش سەر نەدکەفت. بۆیە ڕۆلێ وێ یێ کاریگەرە و چێتن بتایبەتی ناوەندێت بڕیاردانێت یێن ئەوروپادا. بەڵێ. هەم لوبیەکا بەهێز توی واریدا بۆ دوزا گەلی کوردستانی بکەت، هەمیش گرنگیەکا تایبەت پەروەردەکردن ئافرەتان سەر بیر و هزر نەتەوەیی و نیشتیمانی و کلتور و زمانی کوردی کو ئێکش موهیمن ڤێ فدراسیۆنێ دبیتن کو نفشێنی سەر زمان و کلتور کوردی پەروەردە بکەتن. بێگومان ئەڤە ژی سەر پەڕەپێدانا شیانێت ئافرەتێ بتایبەتی خۆ گونجاندن گەل کۆمەڵگەهە یا ئەوروپی و فێرکردناوێ دوارێ زانستا هونەری دا و بتایبەتی کارکردن بۆ هەندێک و شیانن ئافرەتا یا کورد ژی کەمتر نینە شیانن ئافرەتن یەن ئەوروپی و بشێن ڕۆلێکی کاریگەر هەبیتن بۆ پەروەردەکردنا وان، هشیارکردنا وان و جهگرتنا وان ناو ناوەندێت بڕیارن یەن ئەوروپیدا، چ ناوەندێت بڕیارێ یەت وەکی پەرلەمان بیتن یان حکوومەتە خۆجهی دا بیتن کو شێن ڕۆلێکی کاریگەر هەبیت و ئێکێش ئستراتژیەت و بەرنامەێت وان کو ئێکێش وان پێشنیارێت کو مە پەیامە خو دا ژی عەرزێ کۆنفرانسێ کری شێن فی واری دا کارەکێ زۆر یێ باش بکەن، بتایبەتی گرێدانا پەیوەندیات گەل کۆمەڵە و ڕێکخراوێن ئافرەتێن یەن ئەوروپی کو شێن کاریگەریەکا زۆر یا بنگەهین سەر پرسایا یا ئافرەتێ و بتایبەتێ دوزا گەلی کوردستانێ بکەن. زۆر باشە ئامینە خانم، دیارە کە ئەو لۆبیە بەهێزەی کە جەنابت باست لێوە کرد لە ڕێگەی ژنانی دیاسپۆراوە، ئەو ژنانە، ئەو ژنە کوردانەی کە ئێستا لە ناوەندە گرنگەکاندا توانن کاریگەریان بۆ سەرخستنی دۆزی کورد هەبێت، بەستنەوەی ئەم ڕێکخراوە گرنگە بە ڕێکخراوەکانی ژنان لە ناوخۆی کوردستان چۆن دەبینن؟ چۆن کار لەسەر ئەم لینکە بەهێزە کراوە بۆی کە ئەو کولتوور و ئەزموونانە ئاڵوگۆڕی پێ بکرێت و ڕێکخراوەکانی ژنانیش لە ناوخۆی کوردستان کەڵک لەم ئەزموونانە وەربگرن؟ پێشتر ڤێ فێدراسیۆنێ سەردانا هەرێما کوردستانێ کربۆ و چەندین کۆمبوون گەل ناڤەندێن یێن ئافرەتێن هەرێما کوردستانێ یێت ئەنجام داین و ئەو پەیوەندی پێشتر یێت هاتێنە دروست کرن بۆیە دەبیتن ئەڤ پەڕەپێدانا یا پەیوەندیا پێستر بیتن و بتایبەتی گرێداناوان وەزارەتا پەروەردێ و و گرنگیدان بە زمان و کلتوری کوردی کو ئێکێش ئارمانجێت ڕەڤەندا کوردیە و ڕەڤەندا کوردی لە دەرڤە نها کارەکێ زۆر خەباتەکا زۆر دوی واری دا دکەن کو سەرپەرشتیاری گشتی ڕەڤەندا کوردی گەل وەزارەتا پەروەردێ ئەو پرۆگرامێت خواندنێ کو زمانی کوردیێ نە نها ڤێرە زێدەتری ئەگەر ئەزە خەلە نەبم 2000 جحێل و گەنجا پەروەردا یا زمانی کوردی پێ تێتە کرن و ئەو پەیوەندیەت مابەینا ئۆرگانێت یەت حکومیێن هەرێما کوردستانێ و ڤێ فدراسیۆنێ دەبیتە سەبەب هەندێک و هەم پەیوەندیێن بهێزتر دروست بکەن هەمیش ئەزموونە هەرێما کوردستانێ ناموو نەبیت گەل واندا و ئەو پاڵپشتیا هەرێما کوردستانیژی بەردەوامە هەی ژبیرژی نەکەن جەناب سەروک بارزانی ئەو پاڵپشتیا بهێزا کو بەردەوام بۆ پرسا ئافرەتێ ناڤ کوردستانێ دا ئەنجام دا یا بوویە دەعمەکا زۆر یا مەزن ئەڤروکە ئافرەتا کوردستانێ بتایبەتی هەرێما کوردستانێ موئەسساتێت مەدەنی، سیاسی، لەشکەری، حزبی و پەرلەمانی ڕۆلێکی زۆر کاریگەر ببینن. بۆیە ئەو هەماهەنگی و ئەو پاڵپشتیە ژ باشوور کوردستانێ بۆ هەمی ناڤەن یان فدراسیۆنا دیاسپۆرایە یا ئەوروپایی دە هەبیتن و یا مە پێچێژ بی دە ئالیکاریان بکە چونکی ئارمانج ئارمانجەکا پیروزە کۆمڤەکردنە هەمی ئافرەتێن دیاسپۆراییە جدا ژ بیر و باوەرێت یەت حزبی بەلکو هەدەفا وان کوردستانە کوردستان ژی دایکە و سەر هەمی وان پەیام و یان ژی خیتابا یا حزبی و ئایدۆلۆژیا هەر حزبەکێ گریتە چونکی جەناب سەروک بارزانی بەردەوام ئیسرار سەر هەندێت کەت و ئەمیەت پەروەردە کری کو دەبیتن کوردستان حزب وەسیلەیە بەس کوردستان ئامانجە بوویە ئامانجا مەژی کوردستانە و ئافرەتێن دیاسپۆرایژی دوی واریدا دە پتر خەباتە خۆی زۆر باشە پاڵپشتی ئێوە وەکو ژنانی کورد بە تایبەتی کە جنابت کەسێکی دیاری و پێگەیەکی کاریگەرت هەیە لە بواری سیاسیدا و ئێستاش لە ئەو کۆنگرەیە بەشداری کە یەکەمین کۆنگرەی فدراسیۆنی ژنانی دیاسپۆرای کوردستانە لە چ بوارێکدا زیاتر بۆ ئەم ژنانە بەردەوام دەبێت و چۆن هانی ژنان دەدەن کە بەشداری لە ئەم فدراسیۆنەدا بکەن بە تایبەتی کە وەکو جنابیشت ئاماژەت پێکرد سەکۆیەکە بۆ کۆکردنەوەی دەنگە جیاوازەکان بە بیروبۆچوونی جیاوازەوە بۆ ئامانجە سەرەکیەکە کە سەرخستنی پرسی کوردە. هەرێما کوردستانێ لاندکا شۆڕشێ بوویە و لاندکا هەمی یانژی چەترا کۆمڤەکردنە هەمی کوردێن نیشتیمان پەروەر و وەلاتپارێزێ سەرتاسەرێ هەر چار پارچەن کوردستانێ و دیاسپۆرایێ بوویە هەرێما کوردستانێ یا پێ چێ ببیتن دە وارێ هەماهەنگی کرنێ دا پاڵپشتی کرنێ دا ژلای مەعنەوی ژلای مادی ئالیکاریێن خۆ دەرێغێ نەکریە دە ڤی بابەتی دا بوویە مە هەر چ پێ چێ بیتن دە ئالیکاریا ڤێ فدراسیۆنێ کەین بۆ هەندێ کو سەرکەفتی بی و دەنگ و ڕەنگێ ئافرەتا کوردستانی بیتن دیاسپۆرای دێ و بشێتن دوزا مە ژی دوزا گەلێ کوردستانێ دوزا ڕەوا مە بشێتن بهێزتر بگەهیدە ناڤەندێت بڕیارێ و بێگومان ئەو بڕیارێن یێن سیاسی سەر ئەساسێ ڤان جورە چالاکی و ڤان فدراسیۆنا تێنە دانان. بۆیە مە ئومیدا هەی و ئەم گەشبینن ژی کو دێ کارێن باش و بهێز چێن ئەنجام دان ئەڤ ئافرەتێن کو ئەڤروکە ڤێرە کۆم بووین. بەڵێ زۆر سپاس دەکەم بەڕێز ئامینە زکری سیاسەتمەدار لە یەکەمین کۆنگرەی فدراسیۆنی ژنانی دیاسپۆرا لە ئەڵمانیاوە لەگەڵم بووی زۆر سپاس.